زين پاییز لە شعر و ئەدەبیاتی کوردیدا زۆر گرنگی پێدراوە و ئەم ساڵیش ئەمڕۆ بە یەکەم ڕۆژی دەستپێکی وەرزی پاییز دانراوە چونکە پاییز زۆر جار بۆیە ئەمەندە گرنگی پێدرێ لە چاوەرزەکانی دیکەیە چونکە بە وەرزی شاعیران ناوەبرێت وام وەرزەش لە شعر و ئەدەبیاتی کوردی و بەگشتیش لە ئەدەبیاتی گەلان ئەوانەی گەلانی دیکەش بە وەرزی خەمۆکی و دڵتەنگی ناسراوە یاخود ئیلهامیان بۆ هاتۆ شاعیران بەو پێی گەڵاوەرینە کە بۆیاڵەن کە وەرزی عاشقانیشە لەگەڵەوەیە. بەڵێ جا لە هەر وڵات و نەتەوە کولتورێکیشا پاییز لە وەرزەکانی دیکە زۆر تایبەتمەندێکی جیاوازی هەیە بەمەرجێ لە وەرزەکانی دیکە زۆر گۆڕانکاری دیکەش ڕوو ئەدات بەڵام پاییز بەو ڕەنگە جیاوازانەی کە کۆمەڵی ڕنگ لە خۆی ئەگرێت لە گەڵاو گوڵ و دارەکانە بینین کەیدی تەمەنیان بەرەو کۆتایی ڕات بەڵام کەژێکی زۆر جیاواز ئەدەن بە ئەو سروشتەی کە دەیبینین جا وەرزی پاییز پێشی دەگوترێت وەرزی سەمای گەڵاکان ئیدی هەر هەمویان دانەدانە دێنە خوارەوە بە شێوەی سەماسا و جگەلەوە زۆربەی باڵندەکان لەم وەرزە کۆچەکەن و وێنایەکی جیاوازتر لە ئاسمان دەبینین هەموو ئەمانە وای کردووە کە پاییز ببێتە وەرزێکی تایبەت و بە شێوەیەکی تایبەتتر ببینرێت بە تایبەتیوانەی کە هەستێکی ئەدەبی و شاعیرانیان هەیە وەک لە سەرەتای بابەتەکەەوە دەستی پێکرد هاژە بۆی ئەمەش دەمانەوێت ئەمڕۆ گفتوگویەکی زۆر تایبەت لەسەر پاییز بکەین لەسەر ئەم وەرزە جوانە لەگەڵ فەرهەنگ قەرەنی نووسەر و لێکۆڵەر لە شعر و ئەدەبی کوردی بەخێر هاتی زۆر سپاس سپاس دەکەم سلام زۆر سپاس کاک فەرهەنگ وەرزی پاییز بۆچی لە مێژە لە کۆندا لە ناو ئەدەبیاتی گەلان و بە تایبەتیش کوردیدا ئەمەندە ڕنگدانەوەی هەبووە جیا لەوەی کە ئاوترێ وەرزێکی خەمۆکی هەرچەنە لەوانەیە لە تاکێک بۆ یەکێکتر بگۆڕێت. بەڵێ بێگومان سەرەتا بەنای خوای گەورە مێرەبان سپاسان دەکەم بۆ ئەم دەرفەتە سڵاو لە بینەرانی بەڕێز و پاییزی وڵاتەکەمان باشە میشە هەر لای خێر و خۆشی بین پاییز هەڵبەت بەمانای گەڵاوەرینە بەڵام بەمانای مردن و کۆتایی نییە جۆرێکە لە ناومێدی بەڵام مانای کۆتایی ناومیدیەکانیش نییە. پرسیارە جەنابەت کە باز دەکەی بۆچی بەتایبەت شاعیرانی ئێمە پانتایەکی فراوان هەیە لە ناو ئەدەبیات و تێکست و دەقەکانیان بۆ ئەوە دەگەڕێتەوە یەکەمینیان هەڵبەت بە بۆچوونی خۆم پێم وایە دەگەڕێتەوە بۆ سروشتی هەڵکەوتەی جوگرافیای شوێنەکەمان کە خۆشبەختانە هەر سوار وەرز دەبینین بۆیە ئەحمەد موختار جاف لە شعرێکی دەڵێ دڵم هاوینە بۆ وەسڵی بەڵام ئەو مەیلی زستانە خەزانی کرد بۆیە عمری من خەڵچینە عمری وەک بەهاری من یعنی لەو دێڕە هەر چوار وەرزەکە باز دەکە ئەمە هیچێکە لە نمونونەکانی ڕنگدانەوەی ئەدەبیاتی ئێمە ڕنگدانەوەی پاییز لە ناو شەری کلاسیکی و شەری ئازادی ئێمە و هۆکاری دیکەش زۆرن لەبەرەوەی کە شاعیران زۆر جار هەست بە جۆرێک لە غوربەت دەکەن ئەگەرچی لە ناو کۆمەڵە خەڵکیش دابن بۆیە ئەم غوربەت و ئەم تەنیایی و ئەم جۆرە بیرکردنەوە قوڵە بیرکردنەوەیکی ئاسایی نییە بیرکردنەوەیکە لەگەڵ تاکێکی دیکە ئاسایی جیاوازە بۆیە پەنا دەبەنە بەر جۆرە ستایلی شعر و پاییز دەخەنە وەکو بەهانەیەک بەکاری دێن بۆ ئەوەی لە ناو خۆیان ببینەوە لە ناو دەق و تێکستەکانیان نمونەی ئەوەی مامۆستا محەممەد عومەر عوسمان یادی بەخێر بنە ژەنەرالی پاییز ئەوە دیوانەکەشی بەردەستە لە غوربەتە باڵێ لە غوربەتە یعنی بووە بە ڕەمزێک بۆ جوانی پاییز و بووە بە ڕەمزێک بۆ ئەو دیمەنە سروشتێک کە هەیە لە ناو وڵاتی ئێمە و ئاوێتە بوو ئاوێزان بۆ لە ناو شعرەکانی لە شعرێکیدا زۆر جوان وەسفی خۆی دەکا و تێکەڵی دەکا بە پاییز و خۆی هەر ناوەکەشی وایە ژەنەرالی پاییز ناوەکەی لەوەیە منم ژەنەرالی پاییز کاسکێتەکەی سرم هەورە و ئەستێرەکانی سەرشانم چەند گەڵایەک بە ڕەنجی زی و پاڵتۆی بەرم کە زەبایە و شمشێری دەستم لە قەی درەختێکی ڕزی وها خۆی وێنایەکی شعری زۆر جوان دەداتە پاڵخۆی خۆی بە ژەنەرالی ئەو پاییزە دادنی وە فعلەن لە دیوانەکەشی زۆر ڕاستگۆیانە مامەڵی لەگەڵ ئەو وەرزە جوانە کردێ. باشە ئەوەی کە لە پاییزدا وا ئەکات تایبەتمەندیەکەی زۆر زیاتر بێت ئەوەیە کە وتمان شاعیران ئەدیبان و سەران لەم وەرزەیە ئیتر هەستیان زیاتر لە کاتی دیکە هەڵەقڵێت و هۆنراوە دەڵێن بۆ عاشقانیش وەرزێکی جیاوازترە لە وەرزەکانی دیکە ڕەنگە لە هەر وەرزێکی دیکە دوو عاشق دوو خۆشەویست پیرۆزبایی لە یەکتر نەکەن ئەوەندەی لە پاییزا بۆ یەکتری کورتەنامەیە بگۆڕنەوە یاخود ژوانێک بکەن بە یەک بۆچی بۆ عاشقانیش بەم شێوەیە چۆن لەناو ئەدەبیاتیشا جێگەی کراوەتەوە
پێم وایە ماڕەگ و ڕێشەیەکی قوڵی هەیە ئەگەر داستانە عشق و فەلسەفە عشقانیەکانی خۆمان تەماشا بکەین زۆربیان بە یەک نەگەیشتن ئەنجامەکەیان بووە. ئەم بە یەک نەگەیشتنە شوبهاندرایە بە وەرزی پاییز و وەرزی ماتەم و خەم و ناومێدی و ڕەشببینی و پەژارەی و پەژمردە و هەموو ئەم چەمک و دەستەواژانە دوزار هاتوونەتە ناو ئەدەبیاتی ئێمە وایە بوون بە دەقێکی شعری بە دەقێکی ئەدەبی مەرزنیە تەنها لە شعریش لە ڕۆمانەکانیشمان زۆر زەر ئەوە ڕەنجی دایتەوە یان لە شانۆیەکانمان لە هونەرەکانمان لە هەموو ژانرەکانی ئەدەب هونەرمان ئەم بابەتە ڕەنجی داوەتەوە ئەمە بۆ ئەوە دەگەڕێتەوە بە بۆچوونی من یعنی عشق لە وڵاتی ئێمە زۆر جار ناکام بووە زۆر جار بە ئەنجامەکەی بە یەک نەگەیشتن بووە بۆیە ڕەنجی داوەتەوە و لەگەڵ پاییز دەستەملان بوون و یعنی شاعرانمان ئەم بابەتیان قۆستەوە بۆ ئەوەی معاناتی خۆیان دەرببڕن و دەردەدڵی خۆیان لەگەڵ خوێنەرەکانیان بکەن. باشە ئەمەم سەبا بەسێکی ئەدەبیاتی کوردی بکەین لە ڕابردوویان ئێستا شعر لە ڕابردوویان ئێستا نووسین وەسفکردن هەموو ئەمانە کاکرێتە خامەیەک لەلایەن شاعیرانی کۆن و ئێستا لە نێویانە کامیان ڕابردوو یاخود ئێستا دەگەڕێتەوە سەر خوێنەرەکان خۆیان دەگەڕێتەوە سەر ئەو کەسێک کە لە ئەدەبیادا قاڵ ئێوە وەکو شارەزاوکۆڵەر لەو بوارەیە من خۆم زیاتر حەزم لە بواری کلاسیکەوە لێکۆڵنێ بکەم لە بواری کلاسیک پێم وایە شعری کلاسیک تاش بەبەراو بە شعری حڕ و شعری ئێستا هەڵبەت بە گشتەکەی باز ناکەم چونکە شعری باشمان هەیەەوە عەبدوڵڵا پەشێ و ژەنەرالی پاییز و شێرکۆ بێکەسۆم ئەوانە لە شعری سەردەمیانە شعریان نوێگەریان نووسە بەڵام ئەو شعرێک کە زیاتر مانەوەیە و بابەتی جاویدانی و شعری بۆ زیندووە شعرە کلاسیکەکانن بڕێتی لە بەهای باڵا پێدوانی ئەوانیش هەر ئیلهامیان لەوانەوە وەرگرتووە بێگومان بەڵام بە فۆرم بڵین ئەم سەردەما ینی ئەگەر ئەو ڕەوتەی کە وەکوتت شێرکۆ بێکەس و هەموو ئەوانەی دیکە کە ئەم سەردەمەوە خەریکە ئەوانیش تێپەڕێ پێ دوایە دوای ئەوان نمونە و نخبەی دیکە دروستە بن حتما چونکە شعر بابەتێکە بابەتێکی هەست و ویژدانیە ویژدانی ئینسانیش هەتا ئەو کاتێک کە لە زیندووە ویژدانیشی هەر زیندووە و بابەتێکە فیتریە یعنی ئینسان بەتابەتی کۆمەڵگەی کوردی زۆر زەر قسەی ئاسایی من دەڵێ بۆ نمونە دەڵێن سعاتێکە چاوەڕێ دەکەم مەرزنیە دەقاو دەک خولەکەی چاوەڕێ کردبی ئەمە جۆرەکە ستایلەکە لە دەربڕینی ئەدەبی یعنی هەر بە سروشت و فیترەتی ئەو ناوچەیە خۆمان زمانی ڕۆژانەشمان جۆرەکە لە ئەدەب کەواتە ئەدەب دابڕانی نییە لەگەڵ تاچی ئێمە هەر سەردەمەوە بە کۆناغێک وەرسەڵام بە فۆرم و جیاواز و گۆڕانکاریەکەەوە چونکە ئەدەبیەک لە پێناسەکانیش شعر ئەوەیە لاساییکردنەوەی سروشتە یعنی ئەو دەنگێک کە لە سروشتەوە پەیدا دەبی ڕاستەوخۆ دەیتە ناو ئیلهامی شاعیرەکانمانەوە بۆیە ئەم سروشتە کۆتایی پێ نهاتێت تاوەکو ئەدەبیش کۆتایی پێ بە و تاچی ئەمە لی دوورکەویتەوە باشە لەگەڵ هەر قۆناغێکە بێگومان هەستی مرۆڤەکانیش گۆڕانکاری جیاوازی بەسەرادێت لە پێشتر کە باسی کلاسیکمان کرد هەستەکان بە شێوازێکی تربوون زیاتر باسی سروشت و کوردستان و ئەوینێکی بە یەک نەگەیشت و ئەمانە کراوە لە ئەم سەردەمەی ئێستاە هەستەکانە کرێ بڵین جیاوازترە ئەوەی کە پێشتر لە شارە کلاسیکەکان و تراوە زیاتر جەختی کردوتەوە سەر کوردستان و سروشتی جوانی کوردستان بەڵام ئەمەی ئێستا بەو شێوەیە نیە زیاتر باسی خەم و پەژارەکانی ئەم سەردەماکات بێگومان بابەتی تەکنەلۆژیا و هاتنی ئەو دنیاکرانەوە و ئەو بابەتانە تەسیری زۆری کردی لەسەر خوێنەر لەسەر تاچی کورد و لەسەر نووسەرەکانیش هەتا یعنی ئەو جۆرە تام و چێژەی نەمایە وەکو ئەوی کە پێشتر باز دەکرا بۆ نمونە شعرێکی شۆڕژێریمان کاتێک جێلێ دەبوویان جیلی پێش ئێمە دەیان خوێندەوە حەماسە دەیان گرت و شعری بەرگریان دەنووسی شاعیرەکانمان و پێشمەرگەکانمان ئەو شعرانیان دەکردا گۆرانی و سرود و ئەوانە زۆرێک لە خەباتە بوو بەڵام ئێستا ئەو خەباتە کاڵ بۆتەوە نزیکە لە بێ ڕەنجی دەتوانم بڵێم ینی سەردەمی تەکنۆلۆژیا بەداخەوە ئەو زەرەرە گەورەی داوە لە ئەدەبیاتی ئێمەش بەسیشم ئەوەیە کە لەبارەی پاییزەوە بە تایبەتی ئێستا بۆ نمونە گۆرانمان هەیە کە لەسەر پاییز زۆر هۆنراوی هەیە محەممەد عومەر عوسمانمان هەیە لەم سەردەمەی ئێستا مەبەستم لەو سروشتەیە کە پێشتر سروشتی کوردستان زۆر لە پاییزاوێ ناکراوە لە شعرە لەم سەردەمای ئەوە ئەبینین بەڕوونی بەداخۆ ینی مرۆڤی سەردەمی ئێستامان دۆزت داخراوتری ینی کەمتر تێکەڵ لە سروشتە مەگەر لە بۆنە و مناسبەیەکی جیاواز وەجینا شاعیرەکانمان پێشتە هەر ژیانی ڕۆژانەیە لە ناو سروش بە زۆربیان یعنی هەموو ئەو شاعرانە بگرێ بەشێک لە گەشتێکی گرنگ لە ژیانیان
لە ناو گوند و لادێ و یان شاخەکان و ئەوانە بەسەر بردەوە بۆیە باشتر تێکەڵی سروشتەکەی بوون بۆیە باشتر ئیلهامیان بۆ هاتووە تا قەڵکێک تێنوی نەبێ نازتەوە نازانێت تامی ئاو چییە بە هەر بخواتەوە بەڵام کە توێنی بوو باشتر مشتاق و ینی ئیلهامی شەرەکەش بە هەمان شێوەیە خەڵکی ئێستامان و سەری ئێستامان لە کەشێکی ئارام و لە ینی ئارام بەو مانایی کە داخراوە لە ژوورێکە و بە دیار لاپتۆپێکە بە دیار سبلیتێکە و هەوای دەری وەرناگری و ئاویکانی لە بەردەستدانیە و ئاوێکی پلاستیک و هەموو ئەمانە گۆڕانکاری دروست دەکەن لەسەر بیرکردنەوەی تاک لەسەر بیرکردنەوەی نووسەرەکانمان لەسەر شێوازی ڕەتمی دەربڕین و هەتا تێکستەکان کە ڕۆژانە بەکاردێنن و لە نامەی فەیسبوک و ئەوانە دەیگۆڕنەوە باشە ینی ڕۆحێکی مردووی هەیە وەکەوە پێشتر هەبووە بەڕێز فەرهەنگ تۆ جگەلەوەی کە نووسەر و لێکۆڵەریشی توانای خوێندنەوەی شعرە چۆنە؟ خۆشبەختانە بەردەوام شعر دەخوێنمەوە دەکەواتە ئێستا بەگەمان لە شارێکی پاییزانە بێ بۆ مام خوێنیتەوە هەرچەند دەنگم زۆر مولائیم نییە لە بۆ بەسەر لۆخم ینی شعر دەخوێنمەوە لە ماڵەوە شعرێکی گۆران پێم وایە کە ئەو شعرەیە زۆر بەناوبانجیشە شعری پاییز بووکی پرت زەرد من ما تۆزی سەرد و هاودرد من فرمێسکم تۆ بارانت من هەناسەم تۆ بای ساردت من خەم تۆ هەوری گریانت هەرچەند ئاڵتونی دار ئەڕژێ بگرین پۆلێ باڵدار ئەفڕێ بگرین چاومان نەسڕین پاییز بووکی پرت زەرد من ما تۆزی سەرد و هاودرد جامام ساوە هەر خوێنتەوە تۆ ینی بە ئیقاع و ینی ئەوت لە کۆڵ خۆتمانەکەیتەوە ناوەڵە داوای لێ بڕن دەکەم هەر زوو تەسلیم بووم گوتم بەڵام ئەداکردنی خوێنەوەی زۆر خراپان لە شار خوێنەوە خۆگر بەدریمان هەیە هەر لە سەتەلایت و کەناڵەکەی خۆشمانە هەتا کاک خۆگر بەدری هەبی خۆ ئێمە ناتوانین پاشەکشێمان کردی هەر لە زۆر جدی کاک خۆگر کە شعر ئەڵێت و شعر خوێنێتەوە ئەتوانین بڵین بەسەر خۆیان حرامە ئەگەر لە خۆی بەعی نەبێ بە سۆڤان تۆ توانی پارچێ شعرمان بۆ خوێنیتەوە لەسەر ئیزنی مامۆستا ئەگەر ئیزنمان طبعاً من زۆرم حەزلێتی مامۆستا مەسەریش کردوێتی بە گۆرانی کە شارەکەی عوسمان ئەحمەدیە گەرێسا سۆڤان بیخوێنێتەوە بە دەنگی خۆی سۆڤانی ئەگەر بتوانم من لە کاتێک کە ئەدیبێک و لێکۆڵەرێکی شعری و ئەدەبی لێرە بە من تر ناتوان بە تایبەتی زۆر جار هەر ببوورە سۆڤان بەختیار عەلی کە خۆی نووسەرە و هۆنراوی زۆر جوانی هەیە خۆی قەت ئامادە نییە هیچ شعرێک بخوێنێتەوە لەبەرەوە لەوانەیە لە بوارەکەی خۆیدا تۆ کە نووسەر و لێکۆڵەری ئەمە بۆ خۆی ئەزمونێکی پڕە بەڵام خوێنەوەی شعر ئەمەش بۆ خۆی جیاوازە لەبەرەوە لەوانێت سۆڤانیش بتوانێت بێگومان ئیزنی بین ئەمە ئەم پارچە هۆنراوەیە کە هەم کراوە بە گۆرانیش پێشکەش بە هەموو ئەو کەسانەی کە ئەم بەیانیە بە دیار پرۆگرامی بەیانی 24ەوەن و بینەری یەکەم چرکە ساتەکانی ئەم بەیانیەی پاییز بوونە نەسیمەکەی ساردی پاییزی چ بێڕەحمی چ دڵبەردی سووری گوڵ و سەوزی گوڵزاران ئەبەی تۆ ڕوو بە ڕەنگ زەردی ئیتر ناپرسی بەم کارە هەزاران دڵ بریندارە بە نەغمەی شاد و مەستانەی هەزاران سوبح و شەو بولبول سەفای هێناوە بۆ گوڵشەن لە دەوری ئاریزەی سومبول ئەتۆ پاییز گوڵت ژاکان بە جەورت بولبولت تاران مەشۆرە سا لاپەڕەی سووری گوڵاڵەی گەش تۆ هەوری ڕەش مەکە دێوانە بولبولان تۆ بە یەکجاری لە ژین بێبەش دەپا پاییز بەس بێ ئازارت خودایە کوانێ بەهارت ئەوەش بۆ بینەرانمان بۆ هیوایی کە بە دڵیان دەست خۆش بێ سپاس بۆ دەبا شەرەکەی مامۆستا گۆرانی شەرا بخوێنێتەوە من لە ئەدەب دوورم وەکو بنووسم و بەس کەمتر ینی ئەتوان بڵێم ئەخوێنمەوە هەستێکی خۆشیشم هەیە کاتێ شعرە خوێنمەوە بەڵام زۆر تەمەڵم نازانم بۆ نە ناچم بەلایە بەرحاڵ ئێمە سوپاس دەکەین کە ئەم بەیانیە لەگەڵمان بوویت و ئەم جەوە جوانەمان بە یەکەوە دروست کردووە وەکو کۆتا پرسیار وەکو خۆت هیچ دەقێکت هەیە لەسەر پاییز نووسی بێتت
یاخود هیچ هۆنراوەیەکت نووسی بە لەسەر پاییز؟ ڕاستەکەی سەردەمی هەرزەکاری لەیمان لە شاعرە ئەم سەردەمیانە کردوتمان بەس ژەنەڵی پاییزمان هەیە و چەند کەسێکیان جا با بزانین لەم سەردەما کەسێکی وەکو جەنابێت. ڕاستەکەی لە سەردەمانی هەرزەکاری و تۆزەک سەروتریشەوە شعرم دەنووسی زۆر حەزم لە شعر نووسین بوو بەڵام وەختێک گەیشتمە قەنەعەتێک کە شاعرانمان زۆرن دەکرێت لە بوارێکی دیکە لێکۆڵینەوەی ئەدەبیم هەبی وە خوێندنەوەی تازەم هەبی بۆ دەقەکان و بگەڕێمەوە کلاسیکەکان و بە خەڵکێکی جیبی سەرقاڵیم بە لێکۆڵینەوەی ئەدەبی حەزم نەکرد لە شعر نووسین بەردەوام بوو. لەش ساغ دەست خۆش بێت و هەمیشەی شەڵا ئێوە ببینین لە کۆڵەران بە جۆرێک لێکۆڵینەوە ئەکەن بۆ ئەوی کە ئاوێتێکی کلاسیک و ئەم سەردەمە بکەن و شاعرانی ئەم سەردەمەش زۆر چۆنەڵێت بەرەوەی کە ڕخنەیەکی دروستیان لێ بگیرێت بۆی بتوان بەرەو پێشەوە بچن هەرچەند ێستا شاعری زۆر باشمان هەیە. حتمەن بێگومان. سلام خۆشحاڵ بە خێرهاتی خۆشحاڵ بووین.